ئالیکاری عالەمی فەقیری دکەم، من خۆم فەقیرم و حەزم هەیە خزمەتە عالەمی بکەم فەقیری. عالەم فەقیرە، ئەمە ئەم دەستەواژەیە کە یەکێک لە سەرتاشەکانی شاری هەولێر بەکاری دێنێت کە خەڵکی ڕۆژئاوایە. جا ئەم دەستەواژەیە ڕەنگدانەوەی ڕاستەوخۆشی لەسەر کارەکەی هەیە و هەروە ڕەچاوی بارودۆخی ئابووری هاوڵاتیان دەکات. دەستمە لای خۆی. سڵاوت لێبێ قوربانم، کاتت باش. سەرچاو بەخێر بێ مامۆستا. گەر باسی ئەم دەستەواژەیەمان بۆ بکەی، بۆچی بەکارت دێناوە عالەم فەقیرە، مەبەستت چییە لێی؟ واللە بخۆ ئەو ئەمن ئەو کاری من ئیشی من 30 ساڵم خۆ حەلاقم دکم، زۆر زۆر حزم لە ئەو تشتی قەدیمی هەیە و بەر ئالیکاری عالەمی فەقیری دکەم. من خۆم فەقیرم و حزم هەیە خزمەتە عالەمی بکەم فەقیری، ئەرزانی ئیش دکەم و نەفەرژی لە تێ لە گەرمن و عالەمی فەقیرژی تێ، خاتری وانژی زۆر زۆر دگرم و لە مێژەرمە بوو 12 ساڵ لێرە دژیم لە کوردستان، لە سێ بەردان دوکانم هەیە و هەر تشتی قەدیمژی زۆر حەزم لێ هەیە، یعنی حەزم ناکەم مەشەکەی بگوێرم و نوێی بکەم و حەزم ئێستا. خەڵکی شوێ خۆ؟ ئەمن خۆم خەڵکی ڕۆژاوا، لە کۆبانی مە بتایبەت. لە ساڵی چەند هاتوویتە هەرێمی کوردستان؟ پەنابەری مە 2014 دەست پێکرم لێرێنە و باشووری کوردستان و وڵاتێ مێ و زۆر لێرێژی استراحەتن و الحمدلله خۆی زیاد بێ و وها. ماوەی چەندە ئەم دوکانت داناوە لێرە؟ 2015 دە لێرێ دانا. واتە دوای یەک ساڵ. بوو پشتی یەک ساڵ لێرێ دانا و هەر لێرە جی خۆت مام و باشە الحمدلله خۆی زیاد بێ و ئیشی دکەم و نەفەرژی هەیە و معاملێمژی هەیە. واتە لە 2011ەوە هەر لەم دوکانەی؟ 2015 دە لەم دوکانە بوو، 11 ساڵ و معاملێمژی هەموو تا کابرای گەورەنە، باپیرن گەورەنە و مندالیژی هەنە. چەندە مشتریەکانت وەرەگری بە گوێرەی ئەم دەستەواژەی؟ وەڵڵاهی مندالی بخۆ هەزاری وەردەگرم، هەیە 1500، باپیر 2000ی وەردەگرم، سەری و رێدن چا دەکەم 3000 بکامل 3000. سەری گەورە بە 3000 چاکەی کەسانی گەورە لەگەر رێدێن ب 3000 و مندال 1000، 1500، هەی دەدێ هەی ناڵێ، چی نییە. زۆر حەزم لەو. کێشە نیە لەگەڵوانەکە؟ نییە. نا وەڵام زۆر زۆر خۆشحاڵم لەبەر ئەو تشتی، هەگەر ئەوەی مندالێکی خۆشحاڵ دەبێ، کەیف خۆش بێ، ئەمن خۆشحاڵ دەبم. خۆی گەورە سپاس کەم، ئەوژی کەیف خۆش بێ، خۆشحاڵ دەبێ الحمدلله. سەرتاشەکانی تر نیگەران نابن لەوەی کە دەست حەق دێن دارزانە؟ نا ئەوەنا خۆشحاڵ دبن، یانی ئەمن خوان نووسراندی لەسەر دوکانی عالەم فەقیرە، ئەم خۆم سیارەمژی لێ لێ نووسراندی فەقیرە، خزمەتی عالەمێ دکەم و الحمدلله عالەمژی مەمنون دەبێ، ئەم خۆمژی مەمنون دەبم. خەڵکی چۆن سەیری ئەم کارە دەکات؟ خەڵکی ئەوانەی کە سەردانتەکەن، سەری چاکەن لەلات، چۆن سەیری ئەم کارە دەکەن؟ دڵخۆشن بەوەی کە بەم شێوەیە بە شێوەیەکی هەرزان دەست حەق وەرەگریم؟ زۆر تێناگەم قسەیت و لێ. کاردانەوەی خەڵک چۆنە بەرامبەر کارەکانت، یان ڕەتفاعلی خەڵک؟ نا ئەوەنا زۆر زۆر خۆش حال دەبن و زۆر کێف پێتێن ئەنو ئەمە خۆم ئەرزانی ئیش دکەم و لەگەروان بسەحبەتجی قسەی دکەم و باپیرانژی و منداڵانژی، یعنی منداڵی هەری گیسکەی تێ دەزانی منداڵ زۆر ئیزعاج وەختی سەرت چا دەکێ و دگری، ئەم سحبەتی لەگەری دکەم و پێ دکەنێ. چۆنە دوکانەکەت هەر وەک خۆی ماوەتەوە، یعنی هیچ دەستکاریەکت نەکردووە، گۆڕانکاری بەسەردا نهاتووە؟ وەڵی ئەو زۆر عالەم تێ گەلەکی بلکی نەفرەکات بەشدار هەرکی لێرە و زۆر هات، بلکی شش مانگاژی ئەو کری دوکانێدا گووە من مساعدەی تو دکەم، گوخ کاکە چێشەی نییە، مەمنونی تومە و قەنەفەژی نوێ ئانین و ئەوی جیرانێمەیە و ئەمە بخۆم، ینی حزم لە ئەو تشتی کەون هەیە، تشتی قەدیمی هەیە، ینی تشتی قەدیمی وەچی کورسی قەدیم ئێستا کە رسمی بگری و ماچینەی من قەدیمیژی هەبوو و ئەوها حزم لێ هەیە و تەمنم بوو 50 ساڵ و حەزم کاریم هەیە و خوازم کاری خۆشی بەردەوام بکەم لەبەر ئەو. کار بۆ گەنجانیش ناکەی؟ وەڵا کار بۆ گەنجان دەکەم، بەس گەنج لەگەر من نێنەوە، دەلێ ئەتوو تەمەنی گەورەی، تو مادی، ینی ئەمن خۆم زواجی چات کەم، وەڵا بوو 30 سالی حەلاقم، بەس هەگەر تێن کێم تێن، خەلکی باشووریش تێ، خەلکی ئێریش تێ و خەلکی مەژی کێم تێن، بە زۆریتر باپیر تێن تەمەنی گەورە و منداڵ زۆرتر تێن.